بە تەمای هاوسەرگیری بوونەوەوە پارەی مارەیان نەبووە خات و خەدیجا دەستی هەبووە لە زۆرێک لەدا لە دابینکردنی مارەی بۆ ئەو گەنجانەی کە حوسەر گیرییان کردو لەو کاتەدا کە بەڕاستی ئەمە لەەکەم کەس ئەوەشێتەوە لە هەمان کاتا دەستێکی باڵای هەبوو بۆ لە خێرکردن ووە ئینفااقکردن بۆ مسلڵمانان و وەبخشیی تەواوی سوت و سامانەکی لەپنا و داعوە و بانگواازە لە هەمان کاتی شام، پشتیوانێکی معنەوی گەوری پێغمبری خوابووە ساڵله و عی وسلمەم و خاڵێکی کەشکە بەڕاستی ئەما خاڵێکی زۆر گرنگە، تحمل تحملي اوهم نارحتي اوهم عزيتي بيني كاتكل رقيده وكدنون للرقيبه بانغا با واسكدني پیغمبري خواص صلى الله عليه وسلم لكاتي اعلان كدنوا اشكركدني بانغا زكيدا چني نارحتي وچني ازاري قريش زور بو بو مسلمانانو او پیغمبري خواص صلى الله عليه وسلم ام افرته خورا گدا ام افرته خاون صبره تواني بردوام بيت وتواني بشوي کیچاك لا مەسیری داعو باازە شان بەشان لەگەڵ پێغممەی خخوایە صلڵ الله و عليه وسلم بەردەوام بێت وسیفەتێکی تری خات و خەدیجە بەڕاستی تعبدود وها تعبدودکردەکەی بندیەتیکردەکەی خواپەرستییەکەی کە بەسێتی کەخوای گەورە لە دنیادایە مژدەی بەهشتی پێئدا لە دنیادایە بەماڵێک مجدی پێئدا لە دنیادایە خی گەورە سەسلامی بۆ ئەنێرە بە جووربرایله. و یکم که زبو کلهګل پیغمبري خواي صل الله عليه وسلم نژي کړدوہ نژي کړدوہ که له فرمودہاته او پیغمبري خوا صل الله عليه وسلم فيه شي وازيد نژګرتني اکاتو او پکوا نژکن که تا خاتو خديجه او انده فضائل زوره او انده صفته جوانه كان زوره ايمي افرتن ایماندار لم روزګاره پر نار حداي اسلامنده حق شايلي بكينو لە هەر گۆشەنیگایەکەەوە سەیری بکەین لە ڕووی خواپستیەوە لە ڕووی بەخشینێەوە لە ڕووی کاری خێرخوازییەوە لە ڕووی کاری ڕێز و لە ڕووی کاری تەتەوایەوە سری بکەین لە ڕێی لە گۆشنیگای گرنگیددان بە خانەواده و بە خێزان و بەپەر وەردەکردنی کچەکانی کوڕەکانی و وەک کەسە نزیکەکانی ئەمە هەمووی دەرسە بۆ ئێمە کە بەڕاستی ئێستا ئەمانە لە دنیای ئەمڕۆی ئێمەدا زۆرێکی بۆتە گرفتن و ننتوانین چارەسەری بکەین، ئەگەر کەسێکی حەکیم و ئاقلڵ و خاون، ڕژد و بە حکمت نەبێت لە ناو کارەکەدام.